الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه بسم الله الرحمن الرحیم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر یا رسول اللە ئێمە کەوثەرمان پێت بەخشی ئەو خەیرە زۆرە کە لە زمنیان ئەو ڕووبارەی بەهەشت و ئەو حەوزەی کەوسەرە لە ساحەی مەحشەر فصل لربک وانحر نوێژەکانت هەموو نوێژەکانت و بە تایبەتی نوێژی جەژنت و هەر لە بۆ پەروەردگارت بی و هەروەها حەیوان سەربڕینت بە گشتی و بە تایبەتیش قوربانی سەربڕینت لە بۆ پەروەردگارت بی ئیتر وەکو شیخ الاسلام لە مەجموعی فەتاوادا دەڵێ پێغەمبەر صلی اللە علیە وسلم امتثل لأوامر لأمر ربه واتە پێغەمبەر صلی اللە علیه وسلم وەکو هەموو فەرمانەکان کە ئیمتثال دەکا و فەرمانی پەروەردگاری جێبەجێ دەکا فکان کثیر الصلاة لربه زۆر نوێژی دەکرد بۆ پەروەردگاری و هەروە کثیر النحر زۆر حەیوانیش سەردەبڕی لە بۆ پەروەردگاری حتی لە حجة الوداع لە حجة الوداع بە دەستی موبارەکی خۆی 63 وشتری سەربڕی، 63 وشتری وەکو هەدی سەربڕی لە بۆ پەروەردگاری، ئیتر بە گشتی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمانەکانی جێبەجێ دەکرد. دیارە وەکو ابن القیمیش دەڵێتن بەڕاستی حەیوان سەربڕین بە تایبەتی ئەوەی کەوا بەناو هاتێ مەسەلەن ئەو حەیوانەی کەوا کەسێک کە لە حەجدایە کە بە تەمەتع و بە قیران ئیحرامەکەی بەستایە دەبی حەیوانێک سەر ببڕیتن ئەگەر نا بە ڕۆژی دەبێ گەر نەبی ئایا حەیوانەکە سەر بڕی باشترە یان ماڵەکەی یاخود قیمەتەکەی ببەخشی حەیوانەکە سەر ببڕی ئەو کەس کە کاتێک وەختی قوربانی دێ وەختی قوربانی کە مەعلومە لە جەژنی قوربانەوە ئەنجام دەدرێت لە بۆ خوای گەورە سبحانە وتعالی ئەو هەموو ئەحادیثەی لەسەرە و هەروە ئاماژەی پێدرا لە قورئانی پیرۆز ئایا حەیوانەکە سەر ببڕی باشترە یان بە پارەکەی خێر بکەی کەوا زۆر جاران ئەگەر بە حساباتی عەقلی بدەن پارەکەی بکەی خێر باشترە نەخێر بەڵکو سەربڕینی ئەو حەیوانی کە خوای گەورە بەناو ناوی هینا باشترە لەوەی کەوا پارەکەی ببەخشی یان کەسێک مندال دەبی سوننەتی موئەکەد وایە کەوا عەقیقەی لۆ بکە ئا خێر بکە ئەو پارە یان حەیوانی سەر ببڕی حەیوانی سەر ببڕی باشترە کەواتە فعلا وەکو دەڵێ الذبح في موضع أفضل من الصدقة بثمنه ولو زاد ئەو حەیوانە لەوانەیە لە بۆ نمونە بە دوو وەرەقە دەیکڕی سێ وەرەقە بکەیە خێر باشترە یان حەیوانەکە بە دوو وەرەقە بکڕی حەیوانەکە بە دوو وەرەقە بکڕی و سەربڕینەکە لە لە پێناوی خوا مەقسوودە مەقسوودە کەواتە بەڕاستی حساباتی عەقلی لێرە نییە حساباتی شەرع ئەوەی کە خوا داینە حەیوان سەربڕین نەوعێکە لە عیبادەت لە بۆ خوای گەورە پێویستە بەو شێوەیە سەری ببڕی نەوەک بڵێی پارەکەی ببەخشی باشترە و دیارە تەمەشا دەکەی ینی ئەو دوو عیبادەتە دوو عیبادەتی زۆر گەورەن وەکو شێخ ئیسلام دەڵێتن جەمعکردن و کۆکردنەوەی ئەو دوو عیبادەتە لەگەڵ یەکتری دوو عیبادەتی زۆر گەورە کە بریتینە لە نوێژ و هەروها حەیوان سەربڕین لە بۆ خوای گەورە سبحانه وتعالی بەڕاستی ئەو پەڕی نوێژەکە ئەو پەڕی تەوازوع و فەقیری نیشاندانە لە بۆ خوای گەورە سبحانە وتعالی و هەروە حەیوان سەربڕینەکەش ئەو پەڕی یەقینە بە بەوەی کەوا ئەوەی کە خوای گەورە لە بۆتی دانە پاداشتێکی زۆرە و هەروەها حسنی ظنە بە خوای گەورە سبحانە وتعالی نەترسانە لە فەقیری و قەناعەت و یەقینە بۆی کەوا لای خوای گەورە سبحانە وتعالی باشترە و هەروەها یارمەتیدانە لە بۆ فەقیر و نەداران وە هەروەها عەکسی ئەوەش، عەکسی ئەوە، ئەو کەسانەی کەوا بە پێچەوانەوە، بە بێ ئیخلاسەوە نوێژ دەکەن، ئەوە سیفەتی مونافیقینە، وە هەروەها دڵیان نایێ، دەستیان ناڕوا حەیوانێک لە پێناوی خوای گەورە سەر ببڕن، ئەوجا هەر یەک لەوانەی کەوا وەکو بڵێین وەکو قوربانی، وەکو هەدی، یاخود وەکو عەقیقە، وەکو هەر شتێکی دیکە، ئەوە سوئی ظەنی بەرامبەر بە خوای گەورە هەیە، قەناعەتی وا نییە کە خوای گەورە لە موقابیلدا لە دونیایش بەرەکەتی دەخاتە ماڵی و هەروەها لە قیامەتێش پاداشتی دەداتەوە ئیتر فصل لربک وانحر بەڕاستی زۆر زۆر مهیمە وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم کەوا فەرمانەکانی خوای گەورە جێبەجێ دەکرد پێویستە هەر فەرمانێک لەلایەن خوای گەورەوە دێ سبحانه وتعالی بەو پەڕی ئیخلاصەوە بەو پەڕی یەقینەوە جێبەجێی بکەین. بەو پەڕی ئیخلاص و یەقینەوە، وە بە تایبەتیش قل ان صلاتی و نسکی و محیای و مماتی لله رب العالمین، وەک خوای گەورە لە سورەت الانعام وا دەفەرمی، دەفەرمی وا بڵێ و قەناعەت و یەقینیش وابێ هەموو نوێژەکانت، نسک بە تایبەتی هەموو عیباداتەکانت، وەکو زانایان دەفەرموون بە تایبەتیش حەیوان سەربڕین کە جۆرێکە لە بۆ لە عیبادەتەکان تەنها و تەنها لە بۆ خوا بی، و لە مقابلیشدا مەعلومە حەیوان سەربڕین لە بۆ غەیری خوا شیرکە پێویستە خۆمانی لێ بپارێزین. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد لله رب العالمین.